شەقامەکانی پارێزگای سلێمانی بەدەست وێرانبوون و کۆنبوونەوە دەناڵێنن. ئەمەی کە لە پشتی منەوە دەیبینن بەردەم پارکی ئازادییە لە پارێزگای سلێمانی کە چاڵێکی گەورە کەوتۆتە شەقامی سەرەکی بەردەم پارکەکە، ئەمەش وای کردووە کە ئاستەنگییەکی زۆری هاتوچۆ بۆ هاوڵاتیان و شۆفێران دروست بکات. سەرۆکی شارەوانی سلێمانی بەڵێنی کردنەوەی دوو بەرزەپرد دەدات، بەڵام چەندین هەفتەیە چاڵێکی پارێزگای سلێمانیان بۆ چاک نەکراوە. ئەمەی کە دەیبینن لە وێنەکاندا چاڵێکی یەکجار قوڵ و گەورەیە کە چەند هەفتەیەک دەبێت لە بەردەم پارکی ئازادی لە پارێزگای سلێمانی دروست بووە، بەڵام شارەوانی سلێمانی تاوەکو ئێستا نەیتوانیوە ئەم چاڵە پڕ بکاتەوە. وەکو دەبینن بەربەستێکی زۆری بۆ هاوڵاتیان دروست کردووە کە ئۆتۆمبێل نییە گەر لێرەوە بڕوات بنی ئۆتۆمبێلەکەی یاخود چوارچێوەی ئۆتۆمبێلەکەی بەر چاڵەکە نەکەوێت. وەکو دەبینن شەقامەکانی سلێمانی بە تەواوەتی بوونەتە وێرانە و لە چەندین شوێنی دیکەی پارێزگای سلێمانیش هاوکات لە چەندین شوێنی دیکەش بەم شێوازە چاڵ دروست بووە کە بە تایبەتی لە وەرزی بارانباریندا کاتێک کە باران دەبارێت هاوڵاتیان چاڵەکان کەمتر دەبینن، شۆفێران کەمتر ئەم چاڵانە دەبینن، ئەمەش وای کردووە کە بە شێوەیەک بێت کە زیان بەر ئۆتۆمبیلەکانیان بکەوێت. وەکو دەبینن ئاستەنگی هاتوچۆی دروست کردووە و چاڵەکە زۆر قوڵە کە لە بەیانی ئەمڕۆ چەندین ئۆتۆمبیل تایەیان تەقیوە بەهۆی ئەم چاڵە گەورەیەوە زەرەری دیکە بەر ئۆتۆمبیلەکانیان کەوتووە. وەکو ئاماژەم پێکرد شارەوانی سلێمانی بەڵێنی کردنەوەی دوو بەرزە پردی داوە لە پارێزگای سلێمانی، بەڵام چەندین هەفتەیە تاوەکو ئێستا نەیتوانیوە کە چاڵەکانی پارێزگای سلێمانی لە شەقامەکاندا پڕ بکاتەوە.